ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی بە بۆنەی نزیکبوونەوەی وەرزی نوێی خوێندن کەلوپەل و پێداویستیەکانی خوێندنی بۆ نزیکەی 600 قوتابی ئامادە کردووە و بەسەریاندا دابەش دەکات. بۆ وەرگرتنی زانیاری دەچینە لای پەیامنێرمان ئازاد ئۆمەراوەیی لە ناحیەی خەلیفان. ئازاد سڵاو لێبێ ئەم کاتەت باش. چۆنیەتی دابەشکردنی ئەو کۆمەکانە بەسەر یان ئەو دابینکردنی ئەو پێداویستیانە بۆ قوتابیان لەو سنوورە چۆنە، بەسەر کام لە قوتابیەکاندا دابەش دەکرێەوە، ئەو سنوورەی کە دەیگرێتەوە کوێیە؟ بەڵێ کاک بەختیار، سڵاو لە تۆ و لە بینەرانی بەڕێز بێتن. دیار ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی کوردستان لە درێژەی ئەو کار و چالاکیانەی کەوا ئەنجامی ئەداتن و وەکو نەریتێکی ساڵانەشی کەوا لە سەروبەری کردنەوەی قوتابخانە پێداویستی هەم لە قرتاسیەوە هەم لە جلوبەرگ بۆ قوتابیان ئامادەکاتن، ئەمڕۆش بۆ نزیکەی 600 قوتابی لە سنووری ناحیەی خەلیفان پێداویستی قوتابخانەی ئامادە کردووە، هەم لە جلوبەرگ و هەم لە قرتاسیە. من بۆ زانیاری زیاتر و بۆ زیاتر قسەکردن لە سەر چۆنیەتی بەڕێوەچوونی ئەو پرۆژەی ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی ئەچمە لای بەڕێز مامۆستا ناسیح فەتحوڵڵا، بەرپرسی کارگێڕی پەروەردە و بانگەوازی ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی، هەروەها کەوا لە ئێستاشدا کاندیدە بۆ پەرلەمانی کوردستان بە ژمارە 31 لە لیستی کۆمەڵی ئیسلامی ژمارە 194. مامۆستا، سڵاوت لێبێتن. چۆنیەتی بەڕێوەچوونی پرۆژەکەی ئێوە چۆنەکەوە ئەنجامتان داوە؟ سڵاوی خوای گەورە لە ئێوە و لە بینەرانی بەڕێزی کەناڵی ئاسمانی پەیام. ئێمە وەکو ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی لە درێژەی کار و چاڵاکیەکانماندا، هەر وەکو ساڵانی ڕابردوو، ئەم ساڵیش هەستاوین بە دابینکردنی پێداویستەکانی قوتابخانە لە جل و بەرگ و جانتا و قەڵەم و تەواوی پێداویستەکانی تر بۆ قوتابیە خۆشەویستەکانمان لە سنووری ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی ئیسلامی. و دیارە ئێمە لە ساڵانی ڕابردووش ئەو پرۆژەمان هەبوو، واتە پرۆژەی یەکەم و کۆتا پرۆژەمان نییە و کۆتا پرۆژەش نابی ئینشاءاللە. ئێمە لە سۆنگەی هەستکردنمان بە بەرپرسیارەتی بەرامبەر بە خەڵک و بە جەماوەری خۆمان، ئێمە بەو کارە هەڵساوین و بە پێویستمان زانی ئەو ساڵ پرۆژەکەمان زیاتر فراوانتر بکەین کە ژمارەیەکی زۆر لە قوتابیان، لە کوڕان و لە کچان، ئەم پرۆژەیە بیگرێتەوە، کە زیاتر لە نزیکەی 500 قوتابی لە هەردوو ڕەگەزەوە، لە چین و توێژە جیاوازەکان، لە منداڵانی بێباوک، لە منداڵە هەژارەکان، لە کەم دەرامەتەکان، سوودمەند ئەبن لەم پرۆژەیەمان. وەکو گوتیشم، ئەمەوێ ئاماژە بە شتە بکەم، ئەمەوێ ئاماژەی پێ بدەم کە تەواوی ئەو کەلوپەلانە کە دابین کراون بە سێ شێواز دابین کراون. بەشێکیان لەلایەن برای بەڕێزمان مامۆستا عەبدولستار مەجید دابین کراوە و بەشێکیان لەلایەن خێرخوازانەوە دابین کراوە، کە لێرەوە داوا لە خوای گەورە ئەکەم پاداشتیان بداتەوە، بەردەوام بن لەسەر ئەم کارە چاکیان. بەشێکیان بەندە وەکو کاندیدی ژمارە 31 لە لیستی کۆمەڵی ئیسلامی، بەشێک لەو پارەیە کە تەرخانم کردبوو بۆ فلێکس و پۆستەرەکانم بۆ بانگەشەی هەڵبژاردن، بە پێویستم زانی بیکەمە ئەو پرۆژەیە. لە بری ئەوەی کە پۆستەراتی پێ هەڵواسم، جل و بەرگ و پێداویستەکانی قوتابخانە لە بۆ منداڵانی هەژاران و بێباوک بکڕم و بەسەریان دابەش بکەین. ئەمە لە کاتێکدا ئەبینین خەڵکی ئێمە لە قەیراندایە، لە بارودۆخێکی زۆر سەخت و نەهەمواردا، بەڵام دوو حیزبی دەسەڵاتدار بێباکن لە ئاستی ژیانی خەڵک و دەبینین بە سەدان دەفتەر دۆلار لە پۆستەرات و لە فلێکس سەرفەکەن. هەموو کون و قوژبنێکی ئەم وڵاتەیان کردووە بە فلێکس، لە کاتێکدا خەڵک نانی نییە بخوا، خەڵک پێداویستەکانی قوتابخانەی نییەوە، نزیکە بینەوە لە وەرزی نوێی خوێندن. ئەمە ئێمە لە سۆنگەی هەستکردنمان بە بەرپرسیارەتی بەرامبەر بە خەڵکی خۆمان ئەو کارەمان ئەنجامدا و پێشمان وە ئەم کارەمان پێ باشترە لەوەی چەند مەتر فلێکسێک بکڕین و لە شوێنەکاندا هەڵیواسین و ژینگەی کوردستانی پێپیس بکەین، چونکە ئەزانین ئەم وڵاتە پێویستی بە پۆستەرات و بە فلێکسی گەورە نییە، پێویستی بە عەقڵی گەورە هەیە. ئێمە ئەمانەوێ خەڵکی خۆمان وا وشار بکەینەوە کە هەمیشە وایان لێ بکەین لە داهاتوودا ڕوانگەیەکیان بۆ دروستکەین کە فێریان بکەین چێ خەمخۆری ئەم خەڵک و ئەم وڵاتەیە و چێ ئەوێ خزمەت بە خەڵک بک بە شێوەیەکی گشتی و چێ ئەوێ لە بەرەی خەڵک دابی و خەمخۆر بی لە کاروباری خەڵکدا، چونکە ئێمە هەمیشە ئەومان گوتووە کە ئێمە. خزمەتکردنی خەڵک، مشوور خواردن لە خەڵک، بە دەم داواکاریەکانەوە هاتنی خەڵک بە بەشێک لە عیبادەت ئەزانین، بە بەشێک لە دینداری و موسڵمانێتی ئەزانین، هەر وەکو پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمێ من لم یهتم بامور المسلمین فلیس منهم، هەر کەسێک مشوور لە کاروباری موسڵمانان نەخوا بە تەنگ ئازار و چەڵەمەکانیانەوە نەچی لە موسڵمانان نییە. بۆیە ئێمە ئەو کارانەی کە ئەیکەین نایکەین بە منەتێک بەسەر خەڵک، بەڵکو بە عیبادەتی تێگەین، داواکارین لە خوای گەورە لێمان وەربگرێ و ببێتە توێشوێک بۆ ڕۆژی دواییمان. زۆر سپاس بۆ بەڕێز مامۆستا ناسح فەتحوڵا. بەڵێ گەر هاوکارم یارمەتیدەرم بێتن ئەوەی ئەیبینن کاک بەختیار دیارە ئەو پێداویستیانەی قوتابخانەن کەوا ئەنجومەنی خەلیفان بە هاوکاری مامۆستا عەبدولستار هەروەها مامۆستا ناسح مەلا فەتحوڵا ئامادەیان کردووە پاش کەمێکی تر بەسەر قوتابیانی سنووری ناحی خەلیفان دابەشیەکەن. هەروەها ئەمەوێ ئاماژەش بەوە بدەم کەوا هەر ئەمڕۆ بە ئامادەبوونی کاندیدانی کۆمەڵی ئیسلامی بەڕێز مامۆستا عەبدولستار مەجید و بەڕێز مامۆستا مەڕوان گەڵاڵی و بەڕێز مامۆستا ناسح مەلا فەتحوڵا لە سنووری ئەنجومەنی خەلیفان چەند چالاکییەک بەڕێوە ئەچێت و تیایدا کۆڕێک بەڕێوە ئەچێت. سپاس بۆ پەیامنێرمان ئازاد ئۆمەراوەیی لە خەلیفان.